دامەزراوی کۆکارە و کاری دامەزراوی ڤیم هەفتەی دەست پێشخەری کاریان لە کەرکووک ساز کرد. دەستپێکی کەروچەلەکەکان بانگێکی موزیک دەستی پێکرد کە لایەن گروپی موزیکی کۆکارە و سازکرا بوو. لە چوارچێوەی بڕگەکانی تری هەفتەی دەست پێشخەری کاردا لە کەرکووک چەند پانێڵێکی زانستی پێشکەش کران. هەلی کار هەندێک جار ئەکرێتەوە بۆ خەڵک ئیشکەی ئەکرێت کە بۆ خۆت ئیشکەی کە پرۆژەی خۆت دامەزرێنی. بۆ ئێمە لە کەرکووک و لە عێراقا زۆربەی گەنجان کە دەرچوو نەزانکۆ دەرەچن زانکۆ ئەهلی حکومیەکان قورسە بۆیان تەعینی خاص بدۆزنەوە یان ئیشی تایبەتی خۆیان بکەن. ئێمە هاو ئامانزمان لەم کۆربەندە ئەوەیە کە یارمەتی گەنجان بدەین فرسەتەکان بدۆزنەوە، هەلەکان بدۆزنەوە بۆ ڕاهێنان، بۆ پشتگیریکردنی دارایی، بۆ دامەزراندن و فێرکردنیان چۆنەتی دامەزرانی پرۆژەی بچووک. کردنەوەی پێشنگایەکی کاری دەستی بەشێکی دیکەی هەفتەکەی پێکێنا کە بەرهەمی کاری دەستی دەرچوانی زانکۆی کەرکووکی لەخۆگرتبوو. وەکو پێویست حکومەت تا ئێستا بەتەواوەتی گرنگی بەم ناحیە نەدراوە، بەڵام پێویستە لەسەر هەر تاکێک لەم شارەیە بە تایبەتی کەرکووک بە تایبەتیش ئافرەت کە بتوانێت لەسەر خۆی ئیشکە بۆی پرۆجێکتی خۆی هەبێت، بزنزی خۆی هەبێت و ئیعتیماد لەسەر کەس نکات. ئەگە هەرێم بێ ئەگە بەخابێت کە کەرتی تایبەت تەژیع بکەن بە دروستکردنی هەلی کار یا ئەو گەنجێک کەوا پرۆژێکی تایبەتی هەیە، هاوکاریکردنی یا خودابینکردنی شوێن یا ئاسانکردنی بە ئەو شوێنە ئەو ڕۆتیناتە کەوا گەنجەکان زۆر زۆر بێتاقەتەکە بەڕاستی لە ڕووی ئەگەر گەنجمان هەیە ئێمە بزنزی خۆی هەبووە، فکرەیەکی هەبووە، حکومەت بە هیچ شێوەیە هاوکاری نەبوو بگە عقەلەی تێکردووە یا ئیلا بەشبەشکاری تێکەوتووە. چەند ساڵەت هیچ تاین نیە، هەمووی ئاتڵ بووە لەسەر ئەمەن، کەسیان تاین نەکردووە. حکومەت پێویستە دامی هەبێ هەم بۆ ئەم کارە هەم بۆ لە حەزەکە هەموو کەسە حەزەکە لە بەشەکەی خۆی تاین بێ. تەعینات نییە، هیچ پرۆژەیەک نییە بۆ گەنجان، هیچ کۆمپانیایەک نییە پشتگیری لە گەنجان بکات. ئەوانی واتەخەڕوجیان کردووە بێندەیان مەزرێنن. فائسا زۆربەی ئەوانی وا لە ماڵن هەڵەسن خۆیان مەشغوڵەکەن بە ئیشی دەستی، کاری دەستی یان لە دەرەوە لە شوێنێک ئیشەکەن کە لە مەجالی خۆشیانە. بە پێی پرۆگرامی هەفتەی دەست پێشخەری کار ڕێخرانی هەفتەکە جەختیان کردەوە. ئامانز لەو چالاکیان ناسانی توانستی گەنجانی کەرکووک بوو تاوەکو لە ڕێکەرتی گشتی و تایبەتەوە هەلی کاریان بۆ بڕەخسێت. عومەر غەریب، کورساد نیوز، کەرکووک.